ئەمڕۆ باسی چەوریەکانی دڵ ئەکەین، بزانین چەوریەکانی دڵ چیە، چۆن دروست ئەبن، ئەو خواردنانە چین کە ئەبێ ئێمە خۆمانی لێ بپارێزین و ئەو خواردنانەش کە سوودمەندن بۆ ئەم حاڵەتە. بۆ ئەم مەبەستە میوانداری بەڕێز دکتۆر سوورکەومان کردوە. بەیانیت باش دکتۆر. چەوریەکانی دڵ چین؟ پێش هەموو شتێک با لە سوودی چەورییەوە دەست پێ بکەین. بەڵێ باش. بێگومان چەوری سوودی خۆی هەیە، پێش ئەوەی باسی زیانەکانی بکەین چەند سوودێکی هەیە، یەکێک لەوانە وەکوو وزەیەک بەکارئەهێنرێت، هەر وەکوو چۆن پڕۆتین وزە ئەبەخشێ، شەکر وزە ئەبەخشێ، بە هەمان شێوە چەوریش وەکوو وزە بەکارێنرێ کە وزەی چەوری زیاترە لە وزەی پڕۆتین و شەکر بێگومان. سوودێکی تر بۆ جەستە لە دروستکردنی هۆرمۆنە ستیرۆیدەکانا بەکارهێت، جەستە چەوریەکان بەکارهێنرێ بۆ دروستکردنی هۆرمۆنە ستیرۆیدەکان، سوودێکی تر بۆ دروستکردنی زەرداوی ناو زراو بەکاریەت، ئەو زەرداوەی کە لە کۆتایە بەکارهێنرێ بۆ هەزمکردنی ئەو خواردنەی کە ڕۆژانە ئێمە ئەیخۆین. ئەمە وەکو سوودەکانی چەوری. ئەی جۆرەکانی؟ هەندێ جار ئەوترێت چەوری باش و چەوری خراپ، شتی وامان هەیە؟ بەڵێ. بەگشتی ئەتوانین بڵێین ئێمە یەک جۆر چەوری باشمان هەیە، چەوری HDL ی پێ وترێ. جۆرەکانی تری چەوریەکان چەوری خراپن. ئەوانەی کە ئەڵێین خراپن بە نسبەت بۆری خوێنەکانەوە خراپن. ئەویش لە ڕێژەیەک لە ڕادەی ئاسایی بەرەو ژوور یان بەرەو سەر ئەو کاتە بە خراپ دانرێ. چەوری HDL مان هەیە کە بە سوود بەخش دانرێ، چەوریەکانی تر بە زیان بەخش دانرێ. چەوریە باشەکە لە چیا هەیە؟ بە نموونە خۆی لەش دروستی ئەکا یا خۆ دەبێ خواردنێکی تایبەت بخۆین؟ بەڵێ بێگومان چەوریە باشەکان بە گشتی لە ئەو خواردنانە هەیە یان ئەو چەوریانە هەیە کە پێوتێ چەوری ناتێر. چەوری ناتێر لە چیا هەیە؟ لە دانەوێڵەیا هەیە، لە چەرەساتا هەیە، لە گوێزا، لە بایامە، لە ماسیە، لە سەوزە و میوە، لە بروکلیە، لە ئەڤۆکادۆیە، ئەمانە چەوریە تێر ناتێرەکانی تیایە. وە پێچەوانەوە چەوریە تێرەکان کە ئەمە چەوریە زیان بەخشەکەیە لە بڵێین چەوریە ڕووەکیەکانا هەیە، لە بڵێین سەرتوێژی ماستا هەیە، لە پەنیری چەورا هەیە، لە چەوری گۆشتی سوورا هەیە، لە هەمبەرگرا هەیە، لەو خواردنانە هەیە کە چەوریە تێرەکانیان تیایە. باشە دکتۆر با باسی ئەوە بکەین یەکێک چەوری بەرز بێ واتە چەوری خوێنی بەرزە یاخود چەوری دڵی بەرزە یا ئەم دوو دەستەواژەی هەردووکی یەک شتن؟ بەڵێ ئێمە گەر باسی هۆکارەکانی بەرزی چەوری بکەین لە سەرەتاوە هۆکارەکان زۆرن هۆکاری بۆ ماوەیی هەیە کە چەوریەکان بەرزەکاتەوە. واتە بە بێ ئەوەی کە گەر life style ێکی خراپیشی هەبێ هەر ئەشێ چەوری بەرز بێت. بەڵێ هەنێ نەخۆش هەیە وەرزشکارە و خواردنێکی ئاساییش ئەخوا ڕۆژانە هیچ کێشەیەکی لە جۆری خواردنەکانا نییە واتە خواردنی ناتەندروست ناخوا بەڵام شەکوای ئەوەی هەیە ئەڵێ دایمە من چەوری بۆ نمونە سیانیەکەم لە سەروو 300 و 400 ەیە یان چەوری LDL ەکەم لە سەروو 150 و 190 وەیە یان لە سەروو 200 ەوەیە ئەمانە هۆکاری بۆ ماوەیی لە پشتەوەیە. باشە. تەنانەت ئەگەر خواردنی زۆر چەوریش نەخۆن ئەم چەوریانەیان بە بەردەوامی لە بڵێین لە ئاستی ئاسایی بەرزترە. زۆر باشە. بێگومان ئەگەر چەوری زیاتر بخۆن یان چەورییە تێرەکان زۆر بەکاربێنن یان life style ێکی خراپیان هەبێ و وەرزش نەکەن یان قەڵەو بن ئەم چەوریانە زۆر زیاتر بەرزەبنەوە. هۆکاری ترمان هەیە. قەڵەوی، وەرزش نەکردن، نەخۆشیەکانی شەکرە، نەخۆشی هۆرمۆنات وەکو غودەی تەمەڵ، زۆر خواردنەوەی کحول، بەکارهێنانی خواردنی ناتەندروست وەکو وتمان ئەو خوانانەی کە چەوریە تێرەکانی تیایە. فاست فود، خواردنە خێراکان. بە دڵنیاییەوە فاست فود یەکێکە لە هەرە سەرچاوە گرنگەکانی چەوریە خراپ و چەوریە تێرەکان. نەخۆشی شەکرە، نەخۆشی تێکچوونی هۆرمۆنات، نەخۆشی نەخۆشیە درێژخایەنەکان. کەواتە هۆکارەکان زۆر زۆرن. بەڵام ئەمەوێ بە بینەرانی خۆشەویست بڵێم کە ئێستا لە ڕێی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە page ی فەرمی کوردسات دەتوانن ئێوە پرسیارەکانتان بنووسن لە comment و منیش وەڵامی پێویستتان بۆ وەرگرم. دکتۆر هەندێ پرسیار هاتووە باسی نیشانەکانی چەوری دڵ ئەکا بەڵام ئەمەوێ پێش ئەوە وەڵامم بەیتەوە چەوری خوێن و چەوری دڵ هەردووکی یەک شتن؟ بەڵێ هەر چەوری زیان بەخشی ناو خوێنە دواتر لە ناو بۆریەکانا ئەنیشێ کە ئەڵێین بۆری خوێنەکان ڕەنگە بۆری خوێنەکانی دڵ بێ بۆری خوێنەکانی مێشک بێ چاو بێ گورچیلە بێ پەلەکان بێ بۆری خوێنەکانی مل بێ بە شێوەیەکی گشتی کە ئەم چەوریە خراپانە کە لە بۆریەکانا ئەنیشن هەموو بۆریەکی خوێن لە جەستەی مرۆڤا بەرکەوتە یان موعەڕەزە بۆی کە ئەم چەوریە خراپی تیا بنیشێ. بێگومان هەر ئەو چەوری ناو خوێنە کە لە ناو بۆریە خوێنەکانا ئەنیشێ. باشە بە تایبەتیش. نیشانەکە. بەڵێ. ببورە. بە تایبەتیش چەوری LDL. ئێستا ڕێبەری تازەی زانستی پزیشکی دڵ زیاتر تەرکیزی لەسەر چەوری LDL ە، بۆ دابەزاندنی چەوری LDL بۆ هێشتنەوەی تەندروستی دەمارەکان زیاتر تەرکیزی لەسەر چەوری LDL ە کە ئەمە بە چەوری خراپ دائەنرێت. زۆر باشە نیشانەکانی بەرزی چەوری؟ بەگشتی ئەگەر چەوریەکە زۆر بەرز نەبێ بە تایبەتی چەوری سیانی ئەگەر زۆر بەرز نەبێ نەگاتە سەرو پێنسە زۆربەی کات نیشانە دروست ناکات بەڵام ئەو نیشانانەی کە دروست ئەبن لە ئەنجامی یان ئاکامەکانی نیشتنی چەوریەکەوەیە کە لە بۆریە خوێنەکانایە بۆ نمونە گەر لە دڵا بە ڕێژەیەکی زۆر ئەم چەوریە بنیشێت یان لە بۆریەکانی دەمارەکانی دڵا دەمارەکانی مێشکە بە ڕێژەیەکی زۆر بنیشێت ڕەنگە نیشانەکانی دڵ، وەکو نیشانەی تەسکبوونەوەی بۆریە خوێنەکان یان نیشانەکانی بۆری خوێنەکانی دەماخ وەکو نیشانەکانی جەڵتەی دەماخ ئەمانە دروست کەن. بە شێوەیەکی گشتی بەرزی چەوری خۆی نیشانە دروست ناکا مەگەر زۆر بەرز بێ. هەنێ جار ئەگەر لە سەروو پێنج سەتەوە بێ یان لە سەروو هەزارەوە بێ ڕەنگە قورسبوونی شان و مل و بێ هێزی ئەوانە دروست کا. ئەگەر نا بە شێوەیەکی گشتی نیشانەی نییە. باش کەواتە چۆن کەسێک پشکنین بکات؟ بەڵێ. چ بکەین؟ ئەوە پرسیارێکی زۆر بەجێیە. زۆر گرنگە. ئێمە بەپێی زانستی کۆمەڵەی نەخۆشیەکانی دڵی ئەوروپی پێوەرمان هەیە، پێوەرێکمان هەیە پێوتێ پێوەری SCORE. باشە. کورتکراوەی Systemic Coronary Risk Event ە. ئەوە بۆ نەخۆشانی سەروو 40 ساڵ بەکارهێنرێ، بۆ هەردوو ڕەگەزی نێر و مێ بەکارهێنرێ. نەخۆش بن یاخود ساغ بن؟ ئەمە بۆ ئەو کەسانە بەکارئەهێنرێ کە نەخۆش نین، کە وا دەرەکەون بە ڕواڵەت تەندروست و سەلامەتن. ئەم score ە بەکارئەهێنرێ بۆ هەڵسەنگاندنی ڕێژەی مەترسی تووشبوون یان مەترسی مردن بە نەخۆشیەکانی دڵ لە ماوەی دە ساڵی داهاتووە. ئەمە چەند پارامیتەرێکە، چەند پێوەرێکە، تەمەنە، ڕەگەزە، کێشانی جگەرەیە، بەرزی چەوری کۆلیسترۆڵە، بەرزی پەستانی خوێنە، دواتر ئەم پێوەرە کە بەکارئەهێنری ئەم نەخۆشانە ئەکەونەوە چەند پلەیەکەوە پلەیەکەوە، ئەم پلانە ڕەنگیان هەیە، ڕەنگی شین، زەرد، سوور، مارۆنی، بێگومان لە سوور و مارۆنی ئەوە هێڵی مەترسیدارە کە ئەبێ ئەم نەخۆشانە ئەگەر ئەم پێوەرەیان بەو ڕەنگە بوو دەست بە بەکارهێنانی دەرمانی دژە چەوری بکەن بۆ ئەوەی کە ئەو مەترسی تووشبوونەی کە باسی ئەکەین لە دە ساڵی داهاتووە مەترسی تووشبوون بە نەخۆشیەکانی دڵ یان مردن بە نەخۆشیەکانی دڵ ئەو مەترسیە کەمەکاتەوە. باشە. و پێوەری تریش ڕەنگی زەرد بێ یان خوارتر بێ هەنێک جار پێویست بە گۆڕانی life style و شێوازی خواردن و وەرزش و ئەوانە ئەکات. ئەمەوێ کورتی کەینەوە لەوەیە کێ پشکنین بۆ چەوری دڵ بکات بۆ خۆی مەبەستم. بەڵێ وەکو باسمان کرد. واتە تەمەنی چەند بێت لە چ تەمەنی سەروو 40 ساڵ. باشە ئەگەر لە خێزانا کەسێک چەوری بەرز بووبێ پێشتر. بەڵێ ئەو کەسانە ئەم پێوەرە باسمان کرد بۆ کەسێک نییە کە نەخۆشیەکانی دڵی هەبێت یان نەخۆشی شەکرەی هەبێت یان نەخۆشی گورچیلەکانی هەبێت یان بە شێوەیەکی وراثی نەخۆشیەکانی چەوری هەبێت ئەمانە ئەبێ زووتر دەست پێ بکەن. ئەمانە بەبێ چارەسەری چەوری دەم و دەست دەست پێ بکەن. هەندێک جار لە مناڵیشا هەیە تەواوە؟ بێگومان بێ هۆکاری بۆماوەییەکان ڕەنگە لە تەمەنی زۆر گەنجا لە پانزە ساڵیا 20 ساڵیا چەوریەکانیان دایمە ئایانبینی سێرەکی چەوریەکەی زۆر زۆر بەرزە و هەنێک جۆریان هەیە زۆر مەترسیدارن هەر لە تەمەنێکی زۆر زووەوە هۆکە ئەبنە هۆی تەسکبوونەوەی جیرانی دەمارەکانی دڵ دەمارەکانی چاو گورچیلە ئەمانە هۆکارێکی بۆ ماوەی زۆر توندیان هەیە بۆ توشبوون بەو باش کەواتە تۆ پێشنیارەکەی هەموو کەس ئەوانەی سەروو 40 ساڵن ساڵی جارێک پشکنینی چەوری بکەن لانی کەم. ئەو ئەوانە ئەگەر بەپێی هێڵەکە ئەگەر هێڵەکەیان کەوتە خوار زەردەوە، زەرد و خوارتر، واتە ئەمانە مەترسیان کەمترە، ئەتوانن سێ بۆ پێنج ساڵ جارێک پشکنینی چەوریەکان کەن و دیسانەوە بخرێتەوە ناو ئەو هێڵە، بزانی ئەو هێڵە ئەگۆڕێت لە زەردا ئەمێنێتەوە یانە بەرەو سوور و بەرەو ماڕۆنی ئەچێ. دکتۆر با پرسیاری ئەوە بکەین چۆن پشکنینی چەوری بکرێ؟ هەیە ڕەنگە لەسەر تێری کردبێتی هەیە بەس ئەم ژەمە نانی نەخواردبێت وردترین و پوختترین و ڕاستترین پشکنینی چەوری چۆن ئەکرێت؟ بەڵێ زۆر گرنگە پشکنینی چەوریەکان لە برسێتی بکرێ لانی کەم برسێتی چەند کاتژمێر؟ لە برسێتی لانی کەم دە بۆ دوانزە کاتژمێر هیچ جۆرە خواردن و خواردنەوەیەک نەخورێتەوە تەنها ئاو نەبێت بەڵێ. چونکە کە ئێمە ئەڵێین چەوری ڕەنگە هۆکاری بەرزبوونەوەی چەوری تەنها چەوری نەبێ. خواردنی بۆ نمونە. ئاردی یانی ئەو بەرهەمانەی کە لە ئاردی سپی دروست ئەکرێ چەوری بەرز دەکاتەوە یان خواردنی شەکر ئەبێتە هۆی بەرزبوونەوەی چەوری چونکە ئەمانە کە لە ڕێژەی پێویست زیاتر بوون بۆ وزەی جەستە ئەگۆڕن ئەگۆڕێن بە چەوری کۆ ئەبنەوە لەبەرئەوە زۆر گرنگە دە بۆ دوانزە کاتژمێر هیچ جۆرە خواردن و خواردنەوەیەک جگە لە ئاو نەخورێتەوە پێش پشکنینی چەوری. بەڵام بەدەر لەوە ڕۆژانی پێشتر هەر جۆرە خواردنێکی خواردبێ کاریگەری نابێت؟ گرنگ نیە بەس ئەو دە سەعات بۆ دوانزە سەعاتە کە پێش پشکنینەکە. هیچ ڕێنماییەکی تر هەیە بەدەر لە نان نەخواردن بەو کەسە بوترێ یاخود تەنها ئەوە زۆر گرنگە؟ تەنها ئەوە زۆر گرنگە. باشە پێت باشە خەڵک لە خۆیەوە پشکنین بکات یاخود بچێتە لای پسپۆڕێک و ئەو پشکنینەکانی بۆ بنووسێت؟ واتە ئەگەر نەچووبێتە لای پزیشکێکی پسپۆڕ ڕەنگە هەر پشکنینەکەی بەنەوە و پێی بڵێن ئەوەت بەرزە و ئەوەت وایە و هیچت ناوێ وا نییە؟ بۆ ئەوەی زانستی بی، بۆ ئەوەی هەڵسەنگاندن بۆ ئاستی مەترسی نەخۆش بکرێ، بێگومان لای پزیشک ئەو هەڵسەنگنە باش هەڵسەنگاندنە باشتر ئەکرێ بێگومان. باشە دکتۆر کەسێک ئەڵێت کۆلیسترۆڵم بەرزە یا چەوری سیانیم بەرزە ئەمانە لە چ ئاستێکا جێی مەترسین لە چ ئاستێکا چارەسەریان ئەوێت یاخود ئەم وردەکاریانە لەسەر تەلەفیزیۆن باس ناکرێ و ئەبێ ڕاستەوخۆ کەسەکە ببینیت؟ بەڵێ ئەتوانرێ باس بکرێ ڕاستەکەی ئێستەش وەکو ڕێنماییەک بدرێ بە نەخۆش. ئێمە وەکو نەخۆشییەکانی دڵ، ئەو نەخۆشانەی کە یەتە لامان چەند پلەیەکمان هەیە بۆ نەخۆشەکان، پلەی زۆر مەترسیدار، پلەی مەترسیدار، پلەی مامناوەند، پلەی کەم. بۆ هەموو ئەمانە ئەبێت چەورییەکان دابەزێنین. ئێستا زانستی پزیشکی بەپێی ڕێبەری ئەوروپی نەخۆشیەکانی دڵ تەرکیز دەکاتە سەر LDL. ئێمە زۆر جار نەخۆش چارەسەری بۆ نووسین بۆ دابەزاندنی LDL. بێگومان ئەو نەخۆشانەی کە تووشبوون بە نەخۆشیەکانی دڵ یان تووشبوون بە گیرانی بۆریەکانی خوێنی دڵ، ئاستی LDL بۆ ئەو نەخۆشانە زۆر جیاوازترە لە کەسێکی ئاسایی و نۆرماڵ یان بۆ کەسێک کە دەمارەکانی نەگیرابێ یان بۆریەکانی خوێنی نەگیرابێ. ئێمە ئەو ئاستی LDL ئەبێ زۆر دابەزێنین. زۆر جار ئێمە چارەسەر ئەنووسین بۆ نەخۆش. Target یان هەدەفی دابەزاندنی LDL ەکەمان بۆ نمونە لە خوار 55 ەوەیە ڕەنگە بۆ کەسی ئاسایی تا 130 ش ئەم LDL ئاسایی بێ نۆرمەڵ بێ زۆر جار بە نەخۆش ئەوترێ لە شوێنانی تر ئەم LDL ەکە تەبیعیە حەبی چەوری بوەستێنە یان حەبی چەوری کەم کەرەوە یان بەکاری مەهێنە ئەمە تەبعەن لەسەر ئەو بێگومان وەستاندنی عیلاجی چەوری یان ئەو دەرمانەی کە پزیشک دایانێ مەترسی دروست ئەکات. ئەو LDL ە کە بەپێی ئەو ڕێژەی مەترسیە دائەنرێ لە خوار 55 ەوە بێ یان لە خوار 70 ەوە بێ یان لە خوار 100 ەوە بێ، بێگومان هەموو حسابات و پێوەرەکانی بۆ دیاری کراوە کە لە کوایە نەخۆش سەلامەتترە ڕێژەی چەوریەکەی کەم بێ. زۆر گرنگە ئەو target ە ئەو هەدەفەی کە بۆ LDL ەکە دانراوە لەو ئاستەیا بهێڵرێتەوە و دەستکاری دەرمانی چەوری نەکرێت، جگە لەو کاتانەی کە نیشانەکانی یان نیشانە لاوەکیەکانی بەکارهێنانی دەرمانە چەوریەکە دروست بێ لای نەخۆش و ئەو کاتە پزیشک هەڵسەنگاندنی بۆ کاتەوە کە ئەتوانێ بەکاری بێنێتەوە بۆی کەم کاتەوە یان بۆی بگۆڕێ. زۆر باشە دکتۆر هەندێ پرسیار هاتووە ئەمەوێت تۆزێک کات بەین بەوانیش. پرسیارێک لەسەر دڵ هاتووە ئەڵێ من پێشتر شەبەکە و باڵۆنم بۆ کراوە وای نووسیوە و شەوان دڵم پەلە پەلە کات. ئەوە تەبەن هۆکار زۆرە ئەتوانین بڵێین ڕەنگە خەلەلی کارەبایی بێ ڕەنگە قەلەقی بێ ڕەنگە کێشەی کەم خوێنی بێ ڕەنگە کێشەی غودەکان بێ. ئەتوانین کورتی کەینەوە بڵێین ئەبێ سەردانی پزیشکەکەی بکاتەوە؟ باشتر وایە چونکە بۆ دڵ پەلە پەل کردن لەو جۆرە نەخۆشانەیە جێگەی ئەهەمیەتە جێگەی گرنگیە کە بزانی هۆکارەکەی چیە. پرسیارێک هاتووە ئەڵێ چەوری سیانی ئەشێ بگاتە 500؟ بەدڵنیایەوە چەوری سیانی ڕەنگە سەروو هەزار و سەروو دوو هەزاریش تۆمار بکات کە ئەمە بێگومان کە چووە سەروو 500 ەوە ئەو کاتە مەترسی مەترسی گیرانی بۆری خوێنی هەیە. چەوری سیانی بە شێوەیەکی درێژخایەن ئەبێتە هۆی تەسکبوونەوەی گیرانی بۆریەکانی خوێن بەڵام مەترسی کتوپڕ و کوشندەی هەیە. مەترسیە کتوپڕ و کوشندەکان کە لە سەروو پێنسەوە ئەم چەوریانە یان لە سەروو 1200 ەکە بەهۆی هەوکردنی پەنکریاسەوەی ڕەنگە ئەم بڕە چەوریە زۆرە لە سەر پەنکریاس بنیشێ و بێتە هۆی هەوکردنی پەنکریاس و و ڕەنگە مەترسی لەسەر ژیانی نەخۆش دروست کات. زۆر باشە با باسی خواردن بکەین چی باشە بۆ چەوری دڵ؟ ئەتوانین بڵێین ئەم خواردنانە هەمووی خواردنی باشن بۆ چەوریەکانی دڵ. باش کەواتە هەموو سەوزەکان لەگەڵ یایت کە بخورێت؟ هەموو سەوزە و میوەیەک بە گشتی، هەموو دانەوێڵەیەک بە گشتی، هەموو چەرەساتێک بە گشتی، هەموو. ئێستا ئەمە هەنارە، کیویە، ئەمانەت بە دڵە؟ ئەتوانین بڵێین ئەمانە هەمووی چەوری ناتێری تیایە کە چەوری سوودبەخشن. چی خراپە چ جۆرە خواردنێک لەگەڵی نیت؟ نانی سپی یاخود هەردوو جۆر ئاردەکە؟ شەکر یانی زۆر گرنگە، شیرینی، شەکر، نانی سپی یان ئاردی سپی کە بەکارئەهێنرێ، چەوریە تێرەکانی کە بۆنە لە fast food ەکانا هەیە، لە خواردنە سوورەوە کراوەکانا کە هەیە، لە چەوریە تێرەکانی گۆشتی سوور یان چەوریە تێرەکانی گۆشتی پەلەوەر، ئەمانە هەموویان بڵێین چەرمی مریشک یان بەشە چەورەکانی، ئەمانە هەمووی چەوری تێرن ئەبێتە هۆی بەرزبوونەوەی چەوریە خراپەکان. جگەرە کێشان. جگەرە کێشان بەبێ هیچ هۆکارێکی تر بەبێ هیچ بەبێ خواردنیش یەکێکە لە هۆکارەکانی تێکچوونی هاوسەنگی چەوریەکان لە جەستەیا بەرەو تێکچوونی خراپ بێگومان. زۆر باشە دکتۆر وەرزش کردن چۆن بێت باشە بۆی کەسێک تەندروستی دڵی بە شێوازێکی باش بهێڵێتەوە؟ بێگومان بەپێی ڕێبەری دیسانەوە ئەوروپی بۆ نەخۆشیەکانی دڵ هەموو تاکێک لانی کەم ڕۆژانە 40 خولەک Moderate Intensity یانی بە جوڵەیەکی مامناوەندی ئارەق بکاتەوە. بەڵێ بەڵێ بۆ ماوەی 40 خولەک و هەفتەی پێنج جار لە ڕۆژێک لە هەفتەیەکە پێنج ڕۆژ لە هەفتەیەکە یان هەنێ جار ڕەنگە هەنێک کەس بڵێ ناتوانم من هەموو ڕۆژێ 40 دەقە ئەتوانێ بیکا بە 150 دەقە و دوو جار. زۆر باشە ڕۆژ نا ڕۆژێک کەوابێ. 150 دەقە بەلانی کەمەوە لە هەفتەیەکا دوو جار. بۆ خەڵکانی ئاسایی ئەوەی لە ئۆفیسێک کارەکا ئەوەی دوکانێکی هەیە مارکێتێکی هەیە ئەمانە چۆن ئەم جوڵەیە ئەنجام بەن ئایا هەر ڕۆشتنێکی ئاسایی چونە دەر لە ماڵ ئەمە خۆی بۆ خۆی جوڵەیە یاخود دەبێت تۆزێک هەموو جوڵەیەک بەسوودە. هەموو جوڵەیەک بەشی خۆی بەسوودە بە بەراورد بە دانیشتن بەو sedentary lifestyle ە یان ئەو ستایلی ژیانی وەستاوە کە باسی ئەکرێ بە بەراورد بەوانە بەسوودە بەڵام هەتا جوڵەکە توندتر بێ بێگومان باشترە بەڵام جوڵەی زۆر توند بۆ هەنێ نەخۆش کە مەترسی نەخۆشیەکانی دڵیان هەیە باشتر وایە پزیشک دیاری کا چونکە هەنێ نەخۆش هەیە کە مەترسی یان توشبووە بە نەخۆشیەکانی دڵ پێش ئەوەی جوڵەی زۆر توند یان وەرزشی زۆر توند بکا باشتر وایە ڕاوێژ بە پزیشک کا و پزیشک بۆی دیاری کات. ئێمە لێرە هیچمان نەماوە بەڵام بێگومان بەڕێزت ڕۆژانە نەخۆش ئەبینیت ئەوانەی کە چارەخوازن چ گرفتێکتان هەیە خەڵک لە چیا زۆر حاڵی نەبووە کە ئێمە بتوانین ڕوونی بکەینەوە هەندێ وردەکاری هەبێت کە بەڕێزت ئێستا لە یەک خولەکا بۆمان باس کەی. زۆر گرنگە نەخۆش ئەو چارەسەرانەی کە پزیشک بۆی دانێ بە تایبەتی چارەسەری چەوری، دەرمانە چەوریەکان وەکو خۆی بەکاری بێنێ کەمی نەکاتەوە، گوێ لە ڕێنمایە پزیشکیەکان بگرێ، هەنێ جار ئێمە ئەو گرفتە ئەبینین وەکو باسم کرد چەوریەکانی دابەزیوە نەخۆش ئەبینی دەرمانە چارەسەرەکان یان چارەسەرە چەوریەکانی وەستانووە بەس بە هۆکاری ئەوەی کە ئەڵێ من چەوریەکانم نۆرماڵ بۆتەوە گرنگ نیە ئێمە چەوری نۆرمەڵ بۆ کەسێکی ئاسایی بۆ کەسێکی نەخۆش پێوانەکەی زۆر جیاوازە زۆر گرنگە پابەند بێ بە بەکارهێنانی چەوریەکانەوە گرنگن ئەو ڕێنمایانەی کە پزیشک دایانێ بۆ کەمکردنەوەی چەوریەکان وەکو خواردنە تەندروستەکان وەکو وەرزش وەکو کەمکردنەوەی کێش وەکو دوورکەوتنەوە لە جگەرە و مادە کحولیەکان و گرنگە ئەم ڕێنمایانە بدرێ بە نەخۆش و نەخۆشیش لەبەر پاراستن و هێشتنەوەی باری تەندروستی ڕەچاوی بکات. سپاس بۆ بەڕێزت دکتۆر سوچێو ئێمە لێرە کۆتایی بە بەرنامەکە ئەهێنین وەکو دکتۆر فەرمووی باشترە ڕۆژانە نیو کاژمێر و بەرەو ژوور جوڵەیەکی باشمان هەبێ بۆ ئەوەی دڵێکی باشمان بۆ بمێنێتەوە ئومێدمان سەلامەتیە بۆ هەموو لایەکتان و خواتان لەگەڵ.